بەڕێوەچوو مامۆستایانی ئاینی وتارەکانی جەژنیان تایبەت کرد بە بەرخودان و گیانفیدایی هێزەکانی پێشمەرگەی کوردستان کە لە سایدا هەمووان بە ئارامی دەژین. کۆمیتەی تەقتەقی یەکێتی نیشتیمانی کوردستانیش سەردانی خانەوادەی ئەو شەهیدانەی کرد کە لە جەنگی دژ بە داعش گیانی خۆیان بەخشیوە، کە سوکاری شەهیدانیش دوو پاتیان کردەوە. درێژە پێدەری ڕێبازە پیرۆزەکەی شەهیدەکانیان دەبن و ئامادەن لەو پێناوەشدا قوربانی زیاتر بدەن. لەم ساڵدا جیاواز لە ساڵانی رابردوو لە ناحیەی تەقتەق مامۆستایانی ئاینی وتاری جەژنیان تایبەت کرد بە بەرخودان و گیانفیدایی هێزەکانی پێشمەرگەی کوردستان و ستایشی ڕۆڵی قارەمانانەیان کرد کە بە وراسا ڕوبەڕووی تروریستانی داعش دەبنەوە. بنەماڵەیەکی پێشمەرگەش کە لە ئێستاە کوڕەکان لەبەرەکانی جەنگدایە، ببینین چۆن خۆیان بۆ جەژن ئامادە کردووە و هاوکات شانازی بە کوڕەکەیانەوە دەکەن کە لەبەرەکانی بەرگریدایە و پارێزگاری خاکی کوردستان دەکات. امانه شهید بوینه به بهشتیان شاکی داوال لده که این خواهی پروردگار او مصیبت ما خرابه بناوی اسلام و یا ربی خواهی لده پارین و یا ربی خدا هدایتی هم بده اگر نا یا ربی لناوی هم بری لده پارین و خواه شفای همون خوشکان ما هم بده لده پارین و خواهی پروردگار آود ولات من آودان و سلامت و نشتیمان خوش و جوان کمان خواهی پروردگار در بدر من نکی جزن پیروزا لە کەسوکاری ئەو شەهیدانە دەکەین، لە کەسوکاری ئەو پێشمەرگانەی کە ئێستا کەواڵە بەرەکانی جەنگن، سڵاو بۆ جانی پاکی شەهیدان، سڵاو بۆ ئەو پێشمەرگە کەمەندامانەی کە ئێستا لە ماڵەوەن. لەلایەکی دیکەشەوە کادیری و ئەندامانی کۆمیتەی حوتی ڕێکخستنی تەقتەق سەردانی سەرجەم بنەماڵەی سەربەرزی شەهیدانیان کرد کە لە شەڕی جەنگی دژ بە داعشدا گیانی خۆیان بەخت کردووە لە پێناو گەل و نیشتیمانەکەیاندا. بنەماڵەی شەهیدانیش ڕایانگەیاند کە درێژە پێدەری ڕێبازە پیرۆزەکەی نەوەکانیان دەبن و ئامادەن قوربانی زیاتر بدەن تاکو کوردستان بگاتە کەناری ئارامی. ئەو کۆمیتەی ڕێکخستنی تەقتەق بە بەرنامەیەک ستافی کۆمیتە بە بۆنەی ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزەوە هەستان بە سەردانی کردنی سەرجەم ماڵە شەهیدەکان لە سنووری چالاکی کۆمیتەکەمان. هەمیشە ئێمە لە خزمەتی کەسوکار و بنەماڵە شەهیدان داین و ئامادەین بۆ پشتیوانی کردن و هاوکاری کردنیان. وەکو برایەکی شەهید سەرباز جەژنە پیرۆزە لە هەموو خەڵکی کوردستان و بەتایبەتی برا پێشمەرگەکارمان کە بەم ڕۆژە وا لە بەرگریان لە ئەوەیە لە بەرگری خاکی کوردستان هەمومان ئامادەین لەو ڕێبازەیە سەر بنێینەوە بە شانازیەوە. پیرۆزبایی لەسەر جەم کەسوکاری شەهید سەربەرزەکان دەکەین. ئێمە وەکو بنەماڵەی شەهید بەختیار بەڵێن دووپات دەکەینەوە کە لەسەر ڕێبازی کاکە بەختیار بەردەوام بین. هەروەها مەنای بنەماڵەکەمان سڵاو و ڕێزمان بە هەموو ئەو پێشمەرگە قارەمانانە هەیە کە ئێستا لە بەرەکانی پێشەوە بەرگری لە سەنگەرەکەی شەهید بەختیار دەکەن و نایڕن ئەو تیرۆریستانە خاچی کوردستان گڵاو بکەن و داگیری بکەن. لە سایەی بوونی هێزەکانی پێشمەرگەدا هاوڵاتیانی ناحیەی تەقتەق جەژنی ڕەمەزانی ئەمساڵ لە کەشێکی ئاراندا بەسەر دەبن. دووپاتشی دەکەنەوە تاکو پێشمەرگە مابێ ئەوە کوردستانیان بەخۆشی یادی سەرجەم جەژن و بۆنەکان دەکەنەوە. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی تەقتەق. ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگە